لە ماوەی مانگهای ڕابردووا ئێمە وتمان کە حکوومەت هەرێم کوردستان تووشێ مەرگ سیاسی بووگە، بەو هیوایەی کە فرە کەسێک کە بە خەم خۆیان و دەسەڵاتیان و بنەماڵە و داهاتووی خۆیانن لە خاو و غفڵەت ڕاچەڵەکێن و بتوانن هەنگاوێکی دروست هەڵبگرن بەرەو داهاتوویەکی تاریکی قێزەون. ئەگەر ئێمە چۆنیەتیە گەڕانەوەی حکوومەت ئێراقی وەکوو گەڕانەوە و فەتح لەشکەری ئەبینین، ئەو جۆرەی کە لە کەرکووک ڕوویدا، لەوانەیە بە هەڵەدا چووبین، چون ئەو جارە حکوومەت ئێراقی نەرم نەرم، یەواش یەواش تەمام پێگەکان دەسەڵات زەوت ئەکات و ئەو جار خەڵکێک لە ڕق حکوومەت هەرێمێ کە چاری ناکات پێی وایە دەسکەوتی دەسکەوتگە کە وەختێک ساحبان حکوومەت هەرێم و کاربەدەستان حکوومەت هەرێم دەرەچن و هەڕا ئەکەن. ڕادەست کردن هەر بەشە لە خاک و سەرچاوەی ئابووری و ئینسانی سەرزەمین کوردەوار بە دەس دەوڵەت ئێراقی تەحەمول ناکرێ جارێکی تر و ئەمە ئیختارێکی جدیە بە حکوومەت هەرێم ئەدرێت لە ژێر هەر ناوێکا بە ناوە گەڕانەوەی بوجە بە ناوە تەسهیل کردنەوەی وەرگرتن معاش گەڕانەوەی هەر چەشنە دەسەڵاتێکی ئابووری، هەر پێگەیەکی ئابووری خاکی بۆ حکوومەت عێراقی مستاق بارز دوژمنایەتیی گەل و سەرزەمینە و بە خیانەت قەڵەمدا دەکرێت. و ئەمما تەمامە ئەوانەی کە لە ژێر ناوە حکوومەتە هەرێمە خەریکە ڕاوڕووتن بە ناوە ساحێبانە کۆمپانیگەلە جۆراوجۆر لە هاوردە و بردا دەسیان هەس. لە بچووکترین کالای چینی تا کالای ناوخۆ. یەک ڕێگا بۆ مەردم ئەمێنێتۆ و ئەویش بەکارهاوردنە زەبرە فیشەکە. ئێمە حکوومەتمان بە دەسۆ نییە تا بە تاقەتۆ هەڵکوتینە سەرە کەسێک و بیگرین و پەروەندەی بۆ دروست کەین و بیبەینە مەحکەمە و لە مەحکەمە تاوانبارێتی دەرخەین و پاشان حوکمەکەی پێ بدەین و بەسەریا جاری کەین. ئەمە ئەبێت بە زەبر ئینقلابی خەڵک تو لە ناو خیابانا حوکم ئەدری و حوکمەکە لە خیابانا بەسەرتا ئیجرا ئەکرێتۆ. پێتان وا نەبێ لە ئێراقێکا وا پڕتان کردگە لە تاقمە چەکدار و هەرچی ڕۆژە جنایەتێ لە کوڵەسوچێکا ئەکەن لە ژێر ناوە دزی و دەخەڵی و کارە فیرقەیی ئەتوانن بە بەرچەسپ و ئەتیکت زەبرە ئینقلابیە خەڵکی خەفە کەن. ڕادەستکردنە هەر چەشنە ئیمکانە داراییەک لە سەرزەمینە کوردەوارا، سەرزەمینی و ئینسانیەک بە حکوومەتە ئێراقی لە ژێر هەر ناوێکا مستاق بارز خیانەتە بە مەردم و خیانەتە بە گەل و خاکە و سزای مەرگە. ئێمە قەت بیرمان لە زەبرێکی موسەلەحانە نەکردبووە بەرامبەر بەوانەی کە بە خائن بە کوردیشیان ئەزانین، لەبەر ئەوەی کە ئازارەکان مەردم کوردمان بەلاوە موهیم بوو، بۆمان موهیم بوو کە خەڵکە ئێمە دروست بڕیار بدات. بۆمان موهیم بوو کە تەسویرێ کە لە ناو زهن و خیاڵە خەڵکە ئێمە دروست ئەکرێت تەسویرێکی دروست بێت، نە تەسویرێک بێت لەسەر مەنفەعەتخوازی و لەسەر گیرفان و لەسەر چەتەگەری. ئێمە ئیعلامی ئەکەین لەسەر خەیرە گشتیە خەڵکی وا ئیختارمان پێتان دا یەک لە دوا یەک. و ئێوە هەر خەریکن بەسەر قەوانە کۆنەکەی خۆتانا ئەڕۆن، یەک ڕێگە لەبەر پێی ئێمە تێڵێتۆ ئەویش وەشاندنە زەبرە فیشەکە و حەتمەن لە دەسمان تێ ئەو کارە بکەین و حەتمەن بزانن ئەم جارە جارە تر نییە لە ژێر ناو تەوجیها سەرزەمین تەسلیم کەن و خاک تەسلیم کەن و تێقوچێنن و دەرچن. تەمام ئیمکانە خۆمان بەکار ئەوەین لە وەسەتە خیابانەکانا بتانگرین. مەردمە ئێمە تا بینە قاقا لە ئێوە شەکەت بووگن. ماتەڵ دەرچوون یەک فیشەکن. تا فەوج فەوج پەیوەست بن بە لەشکەرە ئینقلابی ئەم سەرزەمینە. تەقاندنی یەکەم فیشەک بێدەنگی، ترس و ڕوعب ئەشکێنێت و هێزە کارتۆنیە ئێوە دەرەخات. ئەم ڕاو ڕووت کردنە وا کردگتانە و بووگنە هۆی فەقیریە مەردمە ئێمە. 30 ساڵە مەردمە ئێمە خەدەماتی نیە، بە ملیاردها دۆلار خەریکن ئەدزن، نەبووگەسۆ شکۆ، نەبووگەسۆ سەروەری، نەبووگەسۆ لەخۆبایی بوون، بە ملیۆن ملیۆن و هەزاران گەنج ئەم سەرزەمینە خەریکە کۆچەکات و بەجێی تێڵێت و ئێوە نەک دەسەڵاتتان بتەو نەکردگەسۆ، نەک حکوومەتتان جێگیر نەکردگە، نەک کیانێکی کوردیتان دروست نەکردگە، بەڵکو کارنامەیەک لە فەساد، کارنامەیەک لە بێ باوەڕی، کارنامەیەک لە بێ ئەخلاقی و درۆزنیتان لە ناو ئەم مەردمە ڕەواج داگە، تا قەرانە ئاخرە ئەو پووڵانەی وا لەم مەردمە دزیگتانە و مەردمتان برسی کردگە لە ناو گەرووتانا ئێشێ بێتە دەرۆ یا دەبێ سەرە کیسەکە شل کەن. و داستانێکی تر تەعریف کەنۆ و لە بنەڕەتا خۆ هەڵتەکێنن و خۆ تەعریف کەنۆ وەگەرنە تەنیا یەک ڕێگە بۆ مەردم ماگە و ئەویش لە ناو خیابانا بەسەرتانا حوکم بدا و لە ناو خیابانا حوکمەکەتان بەسەرا ئیجرا کات لە پشت سەدان ماشینی دەرعا وەستابیت. ئەم حوکمە بەسەرا جاری ئەبێت. پەس لە ژێرە ناوە حیچ تەوجیهێکا ڕادەست کردنە حیچ سەرچاوەیەکی ئابووری لە نەوت، لە گاز، لە گومرکات بە دەوڵەت ئێراقی مستاقە بارزە خیانەتە بە میللەتە و ئەمما تەمام ئەم سەرچاوە گەلە کە دزیتان لێ کردگە دەبێ بگەڕێتەوە بۆ خەزێنەیە خەڵک و ئەگەر نەیگەڕێننەوە بۆ خەزێنەیە خەڵک با بزانن لە لێوارە تەقینەوەی یەک ئینقلاب موسەلەحانە وێسیاگن و حەتمەن کەسانێک ئەمە بەسەرتانا جاری و ساری ئەکەن من ئەم قسانە ئەکەم تا بزانی ئەگەر مەجبور بووین قرمەی فیشەکمان بێت دڵە ملیۆنها ئینسانە کوردیمان وا لە پشتە و تۆ بە حیچ پڕۆپاگاندایەکی تەلەویزیۆنی ناتوانی ئەم مەوجە ئینقلابیە منحرف کەی. بۆیە لەبەرەوە ئیختارتان پێ ئەکەم. هیچ چەشنە تەوجیهێ بۆ ڕادەستکردنە هیچ سەرچاوەیەکی ئابووری ئەم خەڵکە قابلە قبوڵ نییە. دوای ئەم ئیتمامە حوجەتە و دروست نەبوون ئێوە و بەخۆدانەچوونەوەیەکی بونیادینە ئێوە دەستدان هەر چەشنە بەرنامەیەک حەقی مەشروعی شەرعی قانونی عورفی ئینسانی و ئینقلابی ئێمەس کە مەردم تەربیەتتان کا. جان لاک ئێژێت حاکمیەتێ کە بوو بە حاکمیەتێکی پەتیارە، یەعنی دەسەڵاتێ کە پێیان دابوو کەوتە سوء ئیستفادە کردن لێی. نەک حەقە خەڵکە، بەڵکو تەکلیفە لەسەر شانە خەڵک ئەم حاکمیەتە نابوود کات. ئەمە کێ ئێژێتی؟ ئەمە باوکە لیبراڵیزمە کلاسیک ئێژێتی. لە ئیعلامیەی ئیستقلال ئەمریکا ئێژێت، حەقە حەیات، حەقە تەعقیب خوشبەختی و سەعادەت، حەقە مالکیەت. حقوق گەلێکن کە خوداوەند بە ئینسانی داگە و ئینسانەکان بۆ پاراستن ئەم حقوقە حکوومەت دروست ئەکەن و ئەگەر حکوومەتێ ویستی ئەم حەقانە لە خەڵک بسێنێت دەبێ خەڵک قیام مسلحانە لە بەرامبەری بکات و بیڕۆخێنێت. ئەمە لە ئیعلامیەێ ئیستقلال ئەمریکا و سەربەخۆیی ئەمریکا باسی ئەکرێت. ئێوە حەق مالکیەت، حەق حەیات و حەق خۆشبەخت بوونتان لە خەڵکە ئێمە سەندگە. دەستان گرتگە بەسەر ئەم سەرزەمینەوە خەریکە هەڕاج ئەم سەرزەمینەن تا تاڵانی کەن و دەرچن. هیچ مەجالێک بێجگە لە زەبرە فیشەک بۆ ئەم خەڵکە نەماگە. و من ئیختارتان پێ ئەکەم مەیڵن دەسمان بە خوێنتان سوور بوێت. ئەلەل خسووس ئەوانەی وانە ناوە بازاڕا و دەڵاڵ ئەم حیزبانەن و ئەم مەسئولانەن و لە ڕێگای ئەم حیزبانە و ئەم مەسئولانە خەریکە تاڵان کردن ئەم سەرزەمینە و خەڵکە ئەم سەرزەمینەن. ئەو حوکمانە نەک بەسەر فەقەت مەسئول نزامی و حیزبی بەسەر دوکاندار وابەستەیە بە حاکمیەت کۆمپانیدار ئیجرا ئەبێت. تەک بە تەکە ئێوە. و دەبێت تەمام ئەم سەرچاوانە بگەڕێتەوە بۆ خەزێنەی خەڵک و لە چوارچێوەی گەشەدارکردن ژیان ئینسانە کوردیە سەرف بکرێت لە ژێر دەسە دەسەڵاتە خەڵک.